بەیانی باشە جەمال. چیە ساڵح ئەفەندی تەعلیق ئەی؟ عەفوم کە قوربان گیان خوا ئاگای لێیە مەخسەم هیچ نەبووە. گوێ بگرە ساڵح. بەڵێ قوربان. خۆ دەزانی ڕەمەزانە و پیاو تاقەت و حەوسەڵەی نامێنێ. بەڵێ قسەی جەنابتە. ئاه پاشێوانیش بە شەرەفم کە خەبەرێ بیتەوە خۆ تاوەکو دەمەو بەیانی خەوت لێ ناکەوێتەوە. ئەی وایە قوربان ئەرێ وەڵا وایە. مەخسەم ئەوەیە ئەزانم درەنگ هاتووم و ئەتەوێ پلار بهاویت وانیە؟ استغفر اللە قوربان نەوەڵا. گوێ بگرە ساڵح. بەڵێ. ئەعسابم زۆر هیلاکە و ئیشیشمان زۆرە ئەوەنەش مڕاجعمان بۆ مەکەرە ژوورەوە ئەو تاڤگە خانە ڕۆژە گلەیی ئەکەی و پەستا پەستا مڕاجع ئەکاتە ژوورەوە بابە گیان. خوا نەکا کاک جەمال بۆ خاتری خوا. ئاخر دە ئیتر ئاگا لەوێ بێ با زۆر تەزەخوم نەکەن و قەڵەباڵغی بکەن بەسەر تاڤگە خانەوە. دە بڕۆ. باشە قوربان گیان بڕۆ. باش. ئا وەرە وەرە. بەڵێ قوربان. ساڵح. تۆ بەڕۆژوویت؟ قوربان جان بۆ قابیلە جەنابت نایزانی وەڵاهی بۆ خوا ئەمساڵ بەڕۆژوو نیم نەوەڵا ئەمساڵ پێ نیم. بەخێر نێیتەوە باشە تۆ لەخوا ناترسی لەوە زلتر ئەبیت جا باش تۆ لەو تەمەنە بەڕۆژوو نەبی کەی بەڕۆژوو. کاک جەمال جان بێقەزابی بەسەری تۆ هەموو ساڵێ پێ بووم بەس ئەم ساڵ لەبەر قورحەی مەعیدەکەم یەک عەلاگە دەرمانم هەیە بێ قەزا بی جا تۆ بەڕێز نابی. جوانە جوانە. ئایا وەڵا قوربان گیان. بۆ خۆتان بە قسەی زل و نەخۆشی و ئەو قورحەی و ئەو ئەوەی خۆتان پەڕێنەوانێ. نا بەسەری تۆ وانیە کاک جەمال. دەبڕۆ بڕۆ لای ئیشتەوانێ بەڵام کەس مەکەرە ژوورەوانێ و با سەر ئەو کچەش قەڵەباڵغی لەسەر نەبێ. باشە ئەم یەکێکە نیە؟ نا خواحافیز بێ. کاکە گیان زۆر چاکە دە سەرەکە تێک مێن و ڕێک ڕیزەکە کاکە جوان بۆ سەر باشە بەس یەک کەس ناچێتە ژوورۆ. چی یەک کەس ناچێتە ژوورۆ؟ وەڵا یەک کەس ناچێ مەجالی تیا نیە. برا یەک دەقە چاوێکمان بە کاک جەمال بکەوێ خۆی وتی وەرە بەلام ئیشم پێت هەیە. وەرە بابە گیان مەجالی تیا نیە وتی یەک کەس نایەتە ژوورۆ تەواو. وەڵا باشە ئەو نازانم یەک کەس نایەتە ژوور ئەو ئێستا هاتووە بۆ دەوام. ئێستا کاکە بۆ تۆ لە من تێ ناکەی؟ کابرا خۆی ئەڵێ من بەڕۆژووم و ڕەمەزانیەتیە و ئەعسابی تەواو نیە وەڵا. ئەعسابی تەواو نیە؟ بەڵێ. ئەمە ناچێ بۆ شەماعیە. وەڵا. ئەرێ تۆ چیە کاکە عەیب ناکەی لە خۆتەوە قسەی لەگەڵمە کاکە. نا قسەی هەلەق و مەلەق ئەکەی تۆ تۆش مراجعەکی کرد لە ڕێگاکە بۆ سەر تەواو. باشە باشە. وەڵا عەیب ناکەن ئێوە وشەی پێغەمبەر بڕەسان. ئەو کابرایە هەر چاوەڕێکە. ئەرێ کاکە تا کەی چاوەڕێکەی پێم ناڵێی؟ هەر خۆی جەرەسەیە. ئێ باشە کاکە گیان بەشکەم جەرەسەی هەر لێنەیە؟ لێیە بەسەریەوە لێیە جا وا ئەمڕۆ لێیە خۆ سبەی هەر لێیە سبەینێ وەرە. چێڵەکە مە ڕابێری ها؟ وەڵا بێ خەسابی یاخوا بۆچی پێ ڕابێرم کاکە من فەڕاشێکم چیم ئەمر پێ بکەن هەر ئەوە تەنفیز دەکەم کاکە گیان ئا ئەوە لێ ئەوە لێ کاکە بۆ ئێوەی لێ نیە ڕاوەستە ڕاوەستە بۆ خۆم ڕاوەستە. بەڵێ قوربان گیان. بەڵێ ساڵح. بەڵێ. کاکە گیان تۆ زوو زوو شتە لەبیر ئەچێ. بەخوا تۆ تێبیر وەشەکەم وای ڕاستە فەرموو. گوێ بگرە بابە گیان بەخوا خوایە لێ یەکەم هەتاکو ئەو ڕاپۆرتە تەواو ئەکەم بەڵێ. کەس با نەیەتە ژوورەوە بەسە چاو. ئەمە تۆزێ بێتاقەتم و پێم وتی ئەعسابم هیلاکەو بەڕۆژوو. بەخوا ڕەنگێکی تەواو نیە ڕاستە فەرموو. عەلا کولین ئیتر تاقەتی ئەوم نیە مڕاجع بێتە ژوورە دوو سەعات دانیشە لای خورشید و خاوەرم بۆ باس کاتەوە ئەمانە با ئەو ڕاپۆرتە تەواو کەم ئەگەر مەجالم هەبوو ئەیان بینم و قسەیان لەگەڵ ئەکەم. بەسە تەنام یەک کەس بێ باشە بەخوا. کاکە گیان ئەوە تۆ کاکە گیان تۆ ئەزانی چی ئەڵێ تەلەفۆنەکەم مەجالی چنۆ ژوورەوە نیە. بەڵێ کاکە گیان بەقوربان بەخاتری خوای شکر چۆن وا ئەڕوا مەچە ژوورۆ ئەعسابی لاکە مەچە ژوورۆ تەلەفۆنەکە مەچە ژوورۆ بەڕۆژوو بۆ بەڕۆژوو بی سەر ڕۆژانە تەحەمولی ئەبێ. کورە کاکە گیان بەقوربانی چاوم ئاخر دابی ئێوەش تەحەمولتان نەبێ بەس کاکە گیان. کاکە گیان تەحەمولی چی گوێم لێ بگرە چوار دانە سەعاتە ڕاوەستاوم بۆ ئیمزا لە بە قەبری باوکم ناڵم سەلامی کە تۆ ڕاوەستە ڕاوەستە. مەرحەبا سەر چاو کاکە فەرموو بۆ کوێ؟ وەڵا فەڕاشکە کردمیە ژوورەوانێ وتی کاک جەمال بانگت دەکا ئەچمە لای کاک جەمال بۆ ئیمزایەک. ئێ دە وەڵایی خۆی وتێتی سەد جارەم کاک ساڵحە کەس نەکاتە ئاخر ژوورەوانێ. ئەزانم باوکی باوکم من جیام و خەڵکی تر جیایە خۆی ناردیەتی بە دواما باوکەکەم. دە فەرموو. وەڵا بە شەرەفم لەوێ بوومایە بە حەقی قورعان سەد شەقی دەفتەریم بۆ تەواوە کرد ئا ئەجا باشە ئەوە کەی بەشەرە ها وەڵاهی سەد ساڵ لەویا بێ بۆی ناکەم ئا ئەو تەکلیفەش لە من مەکە بۆ ئەو کورە ئەو چ کابرایەکی ساختەچیە کاکە گیان ئەزانیت چۆنە ئیتر دە پێویست بەوە ناکا من وەسفی بۆ بکەم بە هەر حاڵ من بە ڕۆژووم و تاقەتم نییە نەینێری بۆ لام پێم وتی باشە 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 دە یاڵا ئیشە نییە خوا لەگەڵ خوا حافیز بێ. قوربان جان چاکی ئەوە کاک تەها وتی با کاک جەمال سەیرێکی بکا و بزانە ئیشەکەم چۆن بۆ جێبەجێ کەیت. ئەمە چ پەیوەندیشی بە منەوە کاکە؟ قوربان کاک تاها وتی بێ بۆ لای ئەو وتی ئیشەکە ئیشی ئەوە. دە بڕۆ فەرموو کاک تاها با ئیشەکە بۆ بکات ئەوە ئیشی کاک تاها یا ئیشی منە برام. قوربان گیان کاک تاها وتی ئیشی دە جەنابتە. فەرموو دە فەرموو دەی کاکە گیان. بیم بۆ کاک تاها؟ بڕۆ بڕۆ بڕ سبەینێ وەرانێ بەسەر چاو بۆ جێبەجێ ئەکەم. ئای سپاس تێگە مەمنون گیان ئیشی ئەو سپاس. نییە و تەواو. ئەم کاتێ باش. سەر چاوم کاکە هێواش کاکە گیان. ئەرێ بۆ ڵەقنە سەرما بابە گیان ئەعسابمان هیلاکە بەڕۆژووین. بێتاقەتی بابە گیان ئێوە بە ڕۆژوو نین و ورگتان تێرە ئێمە چی؟ ساڵح! چۆن وابێ کاکە گیان پەسا پەسا ئەم یە ئەوە ڕوا ئەو یە ئاخر ئیشمان نیە ئێمە ژن ئەوە شێر کاکە تۆ لە خۆتەوە خۆت هێواش بە ژوورە بەڵێ قوربان. هێواش ئەمە هەمووی فیتی تۆیە سەد جار نەسیحەتم کردی وتم بابە گیان ئەمەنەم خەڵک بۆم مەنێرە ئیشم هەیە بە ڕۆژووم بێتاقەتم حەوسەڵەم نییە. پەسا پەسا ئەم یە ئەوە ڕوا ئەو یە ئەوە ڕوا نابێ ئیشی یەکێ من نەجات دەنگێکی چکەم بۆ کەیتە ژوورەوانێ. کورە قوربان گیان من بڵێم چی وەڵای وروژمیان کرد هاتنە ژوورەوە هەتاوەکو من دەرگاکەم داخست ئامانە خۆیان پیا کرد. سەرەمازی مەکە کاکە کەسم بۆ مەکەرە ژوورەوە ڕجای ئەو خوایەو لێکەم ئیشمان هەیە کاکە ئیشمان هەیە. توشە.